ئەم کاتەوە هەموو کاتێکتان باش بینەرانی خۆشەویستی تلویزیۆنی کۆمەڵا. من گوڵناز لەگەڵتانم بۆ پیشکەشکردنی ئەڵلقەیەکی تر لە بەرنمەی ئاسۆی بەرابەری. ئازیزان لەم بەرنمەیەدا دوو بابەتان پێشکەش دەکەین کە یەکمیان نیان لەژێر ناوی دەنگی منیژن کبناکرێتەوە و لە نووسینی نون نون ئیبراهیم. دومین بابەت لەژێر ناوی ژنان لە ڕقا دووە ڕۆژی خۆیان بۆ نیاد دەنێنەوە لا نووسینی مارگرێتە ئۆرینس وەرگێرانی لە ئینگلیزیەوە کەژاڵ حەمەڕەشید. ئەم بەرهەمە لە حەفتەی ژوویەی 2021 بڵاوکراوەتەوە. ئەم بابەتانە کە لەسەر سایتی دەنگەکان پۆستکراون زۆر بەکەمی دەستکاری کراون. فەرمون بۆ بینینی. دەنگی منی ژن کبناکرێتەوە لا نووسینی نون نون ئیبراهیمتان بۆ دەخوێنمەوە کە 28 دیسمبری 2018 بڵاوکراوەتەوە. ئەم نووسینە گۆشەیەک لە ژیانی ئینسانێک کە لە تەمەنی 300 ساڵیدا دەدرێت بەشوو لە 15 ساڵیدا دەبێتە دایک. ئەم ئینسانە تەنیا یەکێک لەو هەزاران ژنەیە کە لە کۆمەڵگای ئێمەدا ئازار و ناڕەحەتیەکانی ژیانی تەنی بێتەوە و بۆیە لە شوێنێک دەگا ڕادەوەستێت و ڕادەچڵەکێت و بە دوای پرسیارەکانی خۆناسینەوە و خۆدۆزینەوە دەگەڕێت. دەنگی منی ژن کبناکرێتەوە. لە بەهاری 12 ساڵی مەوە هەر خزم و ناسیاوێک بە ناوی پیاوماقۆڵ تلفۆنی دەکرد، ئیتر بازاڕی کچەکەی بابم گەرم دەبوو. من کچەکەم بۆ ئێوە داناوە، حەدی چییە لە کوڕی ئێوە باشتری دەستکەوێ؟ کچ کچی خۆتانە و هەر چەند جارێ 12 ساڵیەتی. بەڵێ، بەلای ئەوە و کێشە نییە، ئیدی کچەکەی سنگی برز بۆتەوە و بە خێرایی مانگانە دەبێت، کەواتە کاتی هاوسەرگیری هاتووە. بەخشینەوەی بەشێک لەم قسە شیرینانە لە زمانی باوکی خۆمەوە تەنیا بەمە و ناوەستێ، بەڵکو کارگەیشت بەوەی کە ئیتر تۆ پێویستت بە خوێندن نییە و ساڵێکی دیکە دەبێت دەست هەڵگری لە قوتابخانە. ئەم دۆخە لەگەڵ ناڕەزایەتی ئەو برایم ڕوبەڕوو بووە و کە تەنیا دوو ساڵێک لە خۆم بەتەمەنتر بوو. دایکیشم وەکو زۆرێک لە دایکانی تر بێدەنگی هەڵبژارد بوو. کە چاوم دەگێڕا بە نێو دەستە خوشکانی گەڕەک و خوێندنگەکەم زۆربەی زۆریان دەبینی کە باوکیان دەردەکەوت پێدا هەڵدەزانان. دواتر کە لە خۆمدا ڕوودوچووم لە ماڵێکدا هەموومان لە یەک ژووردا ژیان بەسەر دەبین. بیرم لەوە دەکردەوە کە من بۆچی هەندە لە باوکم دوورم، بۆ لێ دەترسم، بۆکو دایکم ناتوانم لە کاتی قسەکردندا چاوی لە چاوانی بابم ببڕم. ڕۆژێکیان لە تەمەنی 13 ساڵیدا دایکم هاتە نیشتم و وتی کچم فلان کوڕ تۆی بەدڵە و دەیەوێت تۆ بکا بە خێزانی خۆی، تۆ چی دەڵێت؟ بۆ ماوەیەک لە بێدەنگیدا غەرق بووم، نەمدەزانی چی بڵێم. گەر لە تەمەنی ئێستامدا دەبووم و 23 ساڵە دەمزانی چۆن وەڵامی دەدەمەوە بە جۆرێک کە هەرگیزە هەرگیز ئەو وەڵامەی منی لەبیر نەچووبایە. بەڵێ، کچێکی 13 ساڵە لە باتی هەموو سەرگەرمیەکانی تەمەنی منداڵی دەبێت ئازدواج بکا. تۆ بڵێت ئەم کولتورە چه کارەساتێکی بێت؟ دەکرێت چاوەڕێ چی بکەن لە هەرزەکارێکی 13 ساڵە؟ دواتر کە بەنجەکە بەریدا منیش گوتم بەڕاستی منی بەدڵە. دوو هەفتەی پێ نەچوو بە لیباسی سپی بووکینەی دایکم لە چەپمەوە و مێردەکەم و باوکیشم لە ڕاستمەوە وەستا بوون. ئیدی وێنەی بووکینی چرکێندرا و تەواو. پاش ماوەیەکی کورد دەوروبەر مێردەکەمیان فێر دەکرد کە چۆن دەسەڵاتی خۆی بسەپێنێ بەسەرمدا، چۆن من بخاتە ژێر ڕکیفی خۆیەوە. ڕۆژێکیان لە بازاڕ دامنێکی تەنورەی سێچارەکی هەڵگرت و سەیری کردم و وتی ئەمەت پێچۆنە، بۆ نایکڕیت؟ باوکم چاوی تێبڕی و بردیە ئەولاترەوە قسەی لەگەڵ کرد. دوای ئەو ڕۆژە ئیتر جارێکی تر باسی دامنی کورد نەکرایەوە. ڕۆژێکیان چووین بۆ مزگەوت و بۆ ناونێرانی منداڵێک. منیش لەشکم لەسەر نەبوو. ئێوارە کە گەڕاینەوە هەموومان چووینە باڵکونەکە و دانیشتین. گڕگڕ باسەکە هاتە سەر من. وتیان ئیتر تۆ مێردت کردووە و دەبێ وەکو ژن جلوبەرگ بپۆشیت. لەچکی تەواو لەسەرت بێت و دەبێت وەکو ژنی تەواو هەڵسوکەوت بکەیت. منیش هاتمە دەنگ و وتم من حەزم لێ نییە و ئەو کارە ناکەم. دایکم چاوی لە مێردەکەم کردو وتی ئەو پێت لەسەر دەکات. من چەندی وتم نا حەزم لێ نییە. دواتر مێردەکەم وتی ئێمە ئەشایێنن و لای ئێمە ژن ئەبێت لە چک بکات. بەڵێ، لە تەمەنی 13 ساڵیدا مێردم کرد. ئیتر بە خاتری ئەوەی کە گەورەتر وەدرکەوم لەچکیان لەسەر کردم. پێیان وابوو بە لەچکەکەی من ئایبەکەی خۆیان دادەپۆشن. پاش 15 ساڵ هەر جارێک دەم گوت باوکە هەستم دەکرد کە لە دڵەو نییە و هیچ هەستێکم بۆی نەبووە. هەر لەبەر ئەوە هۆیانش بوو کە باوەڕم بە خۆشەویستیان نەبوو. پێم وابوو کە باشترین کەس بۆ ئینسان هەر دایکە.
بەڵام لە مەشیانەدا ئەزمون و خوێندنەوە و فێربوونەکانی دواتری شتێکی تری پێم وت. هەستم کرد کە خۆ بەخۆ ناوی دایک بەرامبەری بە حەقیمەتی ئەو دایکەیە کە دەبێت وەکو دایک ڕۆڵی خۆی بنوێنێت. من دەزانم کە بەڕاستی باوکانێک هەن لە خەمی ژیان و بوونی کچەکانیاندان. آخر ئاسان نییە بە ئێستایشەوە من لەگەڵ باوکم دانیشتن و شۆخیەکانمان نەبووە. بەداخەوە زۆرجار لەو تەمەنەشدا باوکم گاڵتەی پێکردم و پێکەنینەکانیم گوێ لێ دەبوو کە چاوەکانیم دەبینی دەمزانی چەندە بە سووکی سرم دەکات. ئیتر لە نێوەی یەکمی تەمەنی 13 ساڵیمەوە هەستم بە تەنیایەکی زۆر دەکرد. بۆیە بە ناچار پەنام بۆ مێردەکەم دەبرد کە 13 ساڵ لە خۆم بە تەمەنتر بوو بەڵکو ئەو بۆشاییم بۆ پڕکاتەوە. پاش نیوەڕۆیەک ئێمە هەموومان پێکەوە دانیشت بووین لەسەر سفرەی نان خواردن. قسەمان دەکرد. باس هاتە سەر سوورا و ئارایشی من. لە تەنیشتی بابمەوە گسکێکی کارەبایی لێبوو هەڵی گرت و بە هاوسەرەکەمی وت کوڕم. کچەکەم بە قسەتی کرد باش. بە قسەتی نەگر لەگەڵ پێدانی دەستی گسکی کارەباییەکە وتی تربیەتەکەی لە دەستی تۆیە. ئیدی وەکو گۆشتی قوربانی درامە دەستی کابرا. تەنیا مانگێک لە تەمەنی 15 ساڵیم تێپەڕ بوو یەکەمین منداڵی خۆم کردە باوش. سەرەتا هەموو شتێک زۆر بە جوانی لەگەڵ منداڵەکەم دەگوزەرا. دەتکوت لەم دنیایە تەنیا من و ئەو هەین. لەو ساتەوە کە خێزانی مێردەکەم دەستیان نابووە ژیانمەوە هەموو شتێک لە پڕا گۆڕا. پیاوەکەم وڵەتی پێدرا بوو کە بە تەواوی و بە شێوەیە کە دەیەوێت کنترۆڵی خێزانەکەی بکات. خەڵکانی دەوروبەر نەخشەی هەڵسوکەوتی دیاری بکات. ئیتر دەبێت چه چاوەڕوانیەکت لێ هەبێت وەکو هاوسەرێکی ژیان بۆیە ئیتر ڕۆم لە دنیای خۆم و منداڵەکەم کرد. هەموو کەسانی ترم لە نێوان خۆماندا لابر لەگەڵ منداڵەکەم دنیایەکمان بۆ خۆمان دروست کرد. دووهمین منداڵم لە تەمەنی 17 ساڵی چاوی بە ژیان هەڵێنا. سێهمین منداڵیش لە تەمەنی 19 ساڵیدا بوو. کەواتە جارێک نەبووم بە 20 ساڵ بووم بە دایکی 3 منداڵ. لەلایەکەوە بکەوە ژێر گوشاری حەز و ئارەزووی مێرد بۆ منداڵ بوون و لەلایەکی تریشەوە تەحەمڵی قسە و باسی خەڵکە کە چەندی پێیان سەیر بێت لەو تەمەنەدا دایکێکی وەکو من خاوەنی 3 منداڵ بێت. لەم جیهانە نامۆیەدا گەڕامەوە بۆ خۆمەوە وتم خەیاڵی تۆ چی بوو بە منداڵی؟ خەیاڵەکانت بوون بە چی؟ بۆ کوێ چوون؟ بەڵێ خەیاڵم لای نووسین بوو کە ببمە نووسەر و لەم ڕێگایەوە ڕاستییەکان بهێنمە پێش چاوی خەڵکی. خەیاڵم لای ئەوە بوو کە ببمە وێنەکێش بە جۆرێ کە چاوی نەقاندن بتوانێ بەشێکی زۆر کاریگەری هەستەکانی خۆم نیشان بدەم. خەیاڵم گەلێک زۆر بوون. بەڵێ دەمەویست کە لە ڕێگای خەیاڵەکانمەوە شانازی بەخۆم بکەم و بەخۆم بڵێم ئازایەتی و لێبراوەیی خۆت بەم ڕۆژگارەتی گەیاندی. بەڵام لە تەمەنی 13 ساڵیدا ئەڵقەی بۆکێنی لە پەنجە کرا. تەمەنی 20 ساڵی ئیتر کاتی ئەوە هاتە کە ڕاچنم و هەستمە سەر پێی خۆم. بۆیە دەستم کرد بە خوێندن و خوێندنەوە. پێویست بە خۆتەکاندنێ بوو. دەبوو بە وردی بیرکەمەوە لەوەی کە چۆن و گەورە کراین، چۆن فێر کراین. دواتر چۆن دەبێ من منداڵەکانی خۆم پەروەردە بکەم. بە کام پرۆسە گەورە بووندا بڕۆن. بە کورتی ئامانجێکم لەبەر پێی خۆم دانابوو. دەبوو بکەمەوە ڕێ. هەر بۆیە دەستم بە خوێندن کرد. هەوڵمدا هەنگاوی بەرەو پێش بنێم. بۆیە دروست لە هەمان ئەو بوارەدا دەستم کرد بە خوێندن کە پەیوەندی بە منداڵ و خێزانداری و ئەو مافوو خزمەتگوزاریانەی منداڵانەوە هەیە. بۆیە ئەم هەنگاوە بەڵگەنامەیەکە کە لە ڕێگای خوێندنەوە بە دەستم هێناوە زۆر یارمەتی دەربوو بۆ خۆدۆزینەوە و ڕاوەستان لەسەر ئەو پرسیاری کە من کێم و دەمەوێت چی بکەم لە داهاتوودا. بۆیە ئیدی ئاراستەکانی ژیانم گۆڕانی زۆریان بەسەر داهات. کارکردن، خۆدروستکردن، خوێندن و خوێندنەوە، کار لەگەڵ منداڵ و منداڵ پەروەردەکردن، کاروباری دایرە و دەرەوە و غیرە. لە هەمووشی زیاتر ئەوەیە کە دەبێت من هەم دایک و هەم باوک بم. بە کورتی بە گەڕان بە دوای وەڵامی پرسیارەکانمدا هێز و لێبرانێکی جددیم لە خۆم نیشاندا و بڕیارمدا کە ئێستا ئیتر کاتیە و دەبێت بۆ خۆدروستکردن و ژیانی باش بۆ منداڵەکان جیا ببمەوە. یەکەم جار کە گەشتمە چرکەساتی دەربڕینی و بڕیاردانی جیابوونەوە لە مێردەکەم لە تەمەنی 21 ساڵیدا بوو کە هەرچی هێنام و بردم سەرکەوتوون نەبووم. بەڵام بیرکردنەوە لەوەی کە باوکێک بە هەر دەلیلێک بێت کەمترین بەرپرسیارەتی لە خۆ نیشان نەداد بەردەوام لە سەفەر و سەفای خۆیدا بێت کەی دێتەوە ماڵ و کەی دەڕوات بەبێ ئەوەی کەمترین ڕۆڵێکی هەبێت لە ئیدارەی ئەم خێزانە پەروەردەی منداڵەکانی بۆیە دووهم جار کاتێک کە زۆر بە وردی و دڵنیاییەکی زۆر زیاترەوە بیرم لە ئایندەی ژیانی خۆم و منداڵەکانم کردو ئەوە گەیشتم کە تەنیا ڕێگەی بردم جیابوونەوەیە. بۆیە لە تەمەنی 22 ساڵیدا دوابڕیاری خۆمدا. هەروشەوەی کە لەگەڵ منداڵەکانم لە خەوێکی قوڵدا بووین و ئەویش لە ژووری نووسنی خۆیدا بوو کاژمێر 33 دەقەیشە و من خۆشبەختانە توانیم لە هەوڵی مێردەکەم بۆ کوشتنم نەجاتم بێت. سەر ڕای و کارەساتە کە بەسرم هات و جیابوومەوە
خێزانەکەم دیسانیش کەوتنە دژایەتی و کارگەیشت بەوەی کە کوشاریان دەهێنە بۆ ئەو دۆستانەی کە لە دەوروبرم بوون لە کچەکەیان دوورکەونەوە کە گۆیە بە تەنیایی بیرێکی زیاتر لە خۆی بکات و ناشاربێت بەوەی کە بگەڕێتەوە لای مێردەکەی بەڵێ بەبێ ئەوەی کە من ئاگادار بم دەوروبەرەکەم پڕکرا بوون زۆرێکیان پێیان سیر بوو دەیان پرسی ئێوە پاش تەمەنێک پێکەوە ژیان چۆن ئێستا بەوە گەشتون کە توانیوتانە بڕیاری جیابوونەوە بدەن بەڵامی منیش بۆ ئەوان ئەوە بوو کە من ئیتر کچە منداڵە تەمەن 13 ساڵەکە نیم و گەورە بووم و ئێستا من تەمەنم 23 ساڵە و دایکی 3 منداڵم و ئیتر کاتی بیرکردنەوە و بیرڕیادانێکی جددیە بۆ ژیانی خۆم و منداڵەکانم بۆیە دەبێت بە بڕوا بەخۆ بوون و جەسارەت لە خۆ نیشاندان دەست بکەمەوە بە دروستکردنی سەر لە نوێ ژیان و کەسایەتی خۆم بۆیە لەو ڕۆژگارەوە کە چاوم کراوەتەوە بەردەوام ئەو قسەیە بە خۆم دەڵێم و دەڵێمەوە کە تا من لە شساق بم و بتوانم لەسەر پێی خۆم ڕاوەستم دەبێت بەهێز و سەربەرزانەی ئەو بڕیارێک کە دەیدەم پاش لێبردنەوە و تیارمانێکی زۆر پێویست دەکات کار بکەم بۆ جێبەرجێکردنی مەرجێکی سەرکەوتنی خۆمم مەرجەکەی سەرکەوتنی خۆمم لەوەدا دەبینمەوە کە کار لەسەر بیرۆکەکانی خۆم بکەم و باوەڕی تەواوم پێیان هەبێت چونکە دەزانم دەبنە هەوێنی باشکردنی ژیانی خۆم و منداڵەکانم هەر بۆیە پاش ئەو بڕیارە هەڵدەدەم خۆم باش نەفەس هەڵکێشم بۆ ئەوەی منداڵەکانم بتوانن بەباشی هەناسەی پێبدەن بەڵە بینەرانی ئازیز ئێستایش هاوکارم ئەمیر بابەتێکی بۆمان ئامادە کردووە لە ژێرناوی ژنان لە ڕەقا دواڕۆژی خۆیان بۆ نیات دەنن سەرنجتان بۆ بینینی ڕاتکیش چوار ساڵ بەسەر ئازادکردنی ڕەقەدا لە دەستی داعش تێپەڕیوە ژنان ڕۆڵی پێشەنگ دەبینن لە دامەزراندنەوەی شارەکانی سووریا چالاکیەکانیان نیشانی ئەدات کە فێمینیزمی سۆسیالیستی تەنها یەکسانی جێندەری نیە لە پێگا فەرمیەکاندا بەڵکو بریتیە لە خاوەنداریکردنی ژنان لە ژیانی خۆیان کەس لەو باوەڕەدا نەبوو لە باکووری ڕۆژهەڵاتی سووریا ڕەقا جارێکی تر بتوانێت خۆی دامەزرێنێتەوە وا خەڵکەکەی بگەڕێتەوە بۆ ئەو خێراییەی دواتر پێشتر لە ئۆکتۆبری 2017دا هێزەکانی سووریای دیموکراتی چوونە ناو ڕەقەوە و ئازادبوونی شارەکەیان ڕاگەیاند لە جیهادیەکان لەگەڵ ئەوەشدا کە ئازادکردنی ڕەقا قوربانی زۆری ویست بوو 80%ی باڵاخانە و خانوبەرەکان وێران بوون ئەمریکا و هاوپەیمانەکانی بێبەزەییانە بۆمبارانیان کردبوو بۆ ماوەی چوار مانگ لە کاتێکدا داعشەکان هەزاران تەڵۆ بۆمبی چێنراویان لە بیناکاندا بەجێهێشت بوو بۆ هەر کەسێک جورئەت بکات بچێتە ناوەوە سیمای جەنگ بە هەموو جێگایەکی شارەکەوە دیارە و زۆریەک لە دانیشتوان نایاندەوێرە باسی ئەوە بکەن کە پیا تێپەڕیون لەژێر دەستی داعشدا بەڵام لە جەرگەی وێرانکاری و ئازارەکانی داعشدا هیوایەکی نوێ دەگەشایەوە لە ڕەقەدا دووهەم گەورەترین شار لە سوچکێکی وڵاتەکەدا ئێستا خۆی بەڕێوە دەبات وەک بەشێک لە بەڕێوەبەری خۆسەری باکووری ڕۆژهەڵاتی سووریا هەروەها گۆڕانکاریەکی بنەڕەتی وەک بەشێک لە بوژاننەوەی بنەماکانی ئازادی دیموکراتی ئەو ڕۆڵەیە کە ئێستا ژنان دەیگێڕن لە سیاسەتدا فیلمی دکۆمنتاری گەشانەوە لە بیاباندا چیرۆکی ژنانی عەرەب زمانە لە گێڕانی ڕۆڵێکی نوێ لە کۆمەڵگادا وەلانانی ترادسیۆنەکان و ڕێگریە نەریتیەکان و هەروەها دامەزراندنی ئایندەیەکی نوێ بۆ شارەکەیان هەرگز لەو باوەڕەدا نەبوو کە بەشداری لە بەڕێوەبەرایەتیەکی ژناندا بکەم یان لە بەڕێوەبەرایەتیەک یان لە پێگەیەکی سیاسیدا کار بکەم یان لە هەر بوارێکی تردا بێجگەلەوەی کە ژنی ماڵ بم زۆر ڕاستگوو بم ئەمە وەک خەونێک وایە کە ناتوانم باوەڕ بکەم مریەم ئیبراهیمی 65 ساڵە دەیوت یەکێک لە سێ ژنە دەرهێنەرەکان بینی تا ئارژانتینی سەرپەرشتی دەرهێنانی فیلمەکەی دەکرد تا جەنوەرەی 2020 لێرەدا باس لە ژنبوون لە ڕەقە دەکەین مریەم لەسەر خۆ قسە دەکات چاوی بڕیوێتە کامێراکە هەستێکی بەسۆس هەیە لە تەواوی چاوپێکەوتنەکەیدا هەرچەندە گفتوگویەکی نەهێنی بوو بەڵام بەهاتنە ژوورەوەی کەسێک لە دەرگاکەوە ڕاگیرە لە پڕێکدا گۆڕانی دەنگی سرنجی ڕاکێشاین بۆ ڕووداوەکان
ببه اوی پیویست ببینینی دیمنه کم کت او باوشا به هزکانی نیشانی ادین. مریم لجر ده سلاتی داعش دا جیانی کرد یان بابلین تحملی کر لا رقا. تاریکترین کاتکانی بو لهمو جیانی دا که ببیری بیت. جنان لرقا خویان آسایی دا چوسانوان لجر کویلتی خیزانی و دا بونری تی دواکوتو کلتوری پیو سالاری دا. بلام که داعش شارکی دا گیر کرد ایتر جنان تنانت سرطایی ترین مفی مروفایتیان لیزوت کرابو. مریم اوا دیگی رایوا. درستی دا پیش دا اشیش رژیمی بحث جنانی بیبش کربو لجیانی کمالایتی و گشتی. لا دا سلاتی خلافت دا بارودوخی چوسان نو زور خراب تر ببو بشیوه یک جنان تنها که تیگ دا انتوانی پش ندروا که ببورا خرخصارو دستیشیان دا پش رابه. او کارساتی که اوندی تر ترسان بو دا گیر کرنی شنگال لباکوری عراقو جنوسایدی یزیدی کم بو لا 2014 دا. مریم بریاری دا که او یاسان بشکنت و منالکانی بباد بو قراخ روباری فورات بو سیرانک. بو اما خوی خسته بر مترسی جل لیدن. که تک کبینی اوتوموبیلی که داعش وستاوا لای خالی بشکنینی پردکی سر روبارکا جنگ لناکاو رای کرد لدستیان و بازی دا بسر هیلا آسنیه کده و خوی حل دا ناو آوکاو. مریم شوک ببو خیره حولی دا دامرکان نوی هاوار قیجه منالکانی دا تا پیان نزانو نگیرن. لو کاتا دا داعشکان جنگی تریان را پیچ کرده نو سیارکان پیش اوی اویش خوی بکوشد. مریم دواتر بوی درکود که او دو جنا لو هزاران جنا یزیدیان بون که داعش لرقا لبازاری کویلی سکسی دا کرینو فروشنیان پیوه کردو. لجر دا سلاتی درنده دولتی اسلامی دا مریم هیچ شانسی که تری نبو بیجگلوی که رقب جبیلت لحاوینی 2007 دا. او روشت با شاری این ایسای او نزیکانه. لو شوینه که پیوست بو با بزودنوی اوتونومی خوصری باکوری روشلاتی سوریا. ام سیستم دموکراتیکا لخواروا با سروی که استا سوی یک سوریه برای ودباد دوی اوی یکم جار لا 2012 دا لا رجاوه دامزرا که درنجامی تیکوشانی آزادی کردن بو. اوه سیستمی کنفدرالی دموکراتیا که پایکی دولت نتوانیا بلکو پایکی سربخوایی و پیکوژیانی همو کمالگا کانا پایکی پارزگاری کردن لهمو جوره جنگ پارزی و آزادی جنانا. مریم خوی چالاکی برای دخست لو بزود نوی دا و که تیک هزکانی سوریه دموکراتی رقیان آزاد کرد او گرای و تالوه بردوان بد لتیکوشن. دستی کرد بر رخصنی لوکالی جنان لسرطا دا. دواتر لگل سرحلدانو دامزران نی بزود نوی جنان لرقا بزود نوکی فراوان کرده و با نوچکانی تری دورو بری. او که تی اما او من ناسی مریم 3 سال بو لبرای و برایتی جنانی رقا کاری دا کرد. بلام خباتی او و آزادی جنان لسنوری رخراوی و دامزراوی درچو بو. لاد دکومنترکی دا گزرمان کردو بسر جیانی دا لنزیک و لا افیسکی و تا مالکی لویده بینین که باهاکانی یکسانی و دات پروری لگل منالکانی بشدکت. که تیک نانی اواری آماده دکرد پیدوتین اوان لوانه منال بن بلام چاودیری روشا کمالاتی و سیاسی کانیش دکن. امان بینی یارمتی ادان لارککانی قطاب خانه کن. ایوت اوانیش یارمتی من ادن لکارکانی نومال ده. لگل برو برایتی جنان ده لرقات چندین ده مزراوی نیوتریش هن لنیو شاروانی ده بو چاو دیری کرنو دل نیابون لیکسانی نیوان جنو پیاو لبرو برایتی کنین ده. لهمان کاتیش ده برویان ده با آلو گوری فراوانتری کمالایتی. شاروانیتی شارکان چندین پروژه کمالایتیان برخص بو. بونمونه پروژه پشتیوانی کوملگاکان با پشتیوانی خزانه هجارکان. عواطف عیسی که بر پرسیاره لکاریشنان لشاروانی تی را قدلت آمانج کم کرنوی نخوشی کوملایتی کانه که به هوی هجاری و درده کون. عواطفیش هر وکو مریم ناچار بوا لشارکی خوی حلبت و هر چی هیا بجی بیلت کاتیک دا اجرقی داگیر کربو. او تا او استا گراواتوا نک هر رولی سرکی لشاروانی تی شارک دا ورگرتوا بلکو سروکی خزانه کشیتی.
بینینی رولی جنان خوی کاریگری کی شورشگیرانی لسر منتالیتی کوملگاه بو لگل دنگ دانوی حل سورانی جنان لشارکان و حتا دگات بشاروچککانی درو. هرچند آزادی جنان تنها بریتی نیه لورگرتنی پیگ برزکان بلکو بریتی لبکار هنانی او هزا بو رخستنی خلکی تر. لکاتی آزاد بو نوا یکم شد خومن رخست. بلام استاجنانی تری شارکو دروی رقش رگ دخین. اوان نشانی ادن که کار کردن بو بده سنانی ما فکانی جنان آزادی جنان تناند لجر چو سنر ترین ده سلات ده محال نیا. او تنها به هاو کاری جنانی تر بدستید. باباست لو دیوی گشانوالا بیابانکان دبکن. لمیانه دکومنتاری که ده چاو دیری کاری روژانی جنکان دکن. ایان بینین پیوندی دکن با کسایتی دامزراوکانو. درگا با درگا درون آگایی و زنیاری لسر کارکانیان بلاو دکنو. لهمان که دا یارمتیان پیشکش دکن و پیوندی دکن با خلکی جراو جراو لهمو چینکانی کوملگا. نزیکایتی که باش لگل پالوانش نکانی فیلمکا با دست هد. هروها لگل گروپی که هموی جنان بون هرچند فرصتی جنان لبرهمی سینمایی دا به هواشی گشده کد. زوربه کار تکنیکی و رولی رخصنو درهنان پیوان دستیان بسر داگرتو با تایبتی لبرکانی جنگ دا. او گروپی جنانا رگه هم پیدرا بو بو هنده شوین بچن که پیوانی لینه بو. لبه دا بوار هبو بو بینران که نمایشی پیوندی سوزداری جنکان ببین رید لفیلمکه دا. یکی اگل اندامانی فیلمکه اوتی اما فرصتی زوری ده با پالوانکان من و ایمش پیوندی که باش من درست کرد لگل یان که اگر وانه بایا او کارم محل بو. گشانوه لبیابانده فیلمی که دکومنتریه للان جنوه و لگل جنانده برهم هاتو. برهم هنانی او فیلمه لرقا سرکشیه که گوره بو بو تیمی فیلمه که. بزوری به هوی باری امنی شوه. داعش هستا چالاک بو لناوچه کده. با چندین شانه نستو و هرش برا خوکوژیکانیانوا بیابکانیش همیشه با آمانش ده گیرن. اما وای کربو که تک کلده روا رکورد منده کر تیمکه هرگز نیده توانی لسی خلق زیاتر لهمان جگه بد. امنیت من للم بزودنوی جنانوا دابین کرابو که برای برایتی خوصریش یارمتی لوجستی با دابین کربون. برای برایتی خوصری همیشه براستی نمونه کی دانسقه بو. لا خوبره و بری کوملگو شورشی جننده. هرچنده اوه گرنگه که آتفیانه سیریان نکین وگ اوه که میدیاکانی روشاواده کن. اوانی که خویان ترخان کربو لوه لهمو کز باشتر دینزانی که او کارانه چند سخته. تنانه دوی رزگار بون لداعشیش بوزال بون بسر ده سلاتی هرمیده لچوارچیوی سیاسی و کوملایت یکانیش ده. گشانه و لبیابنده لینی که تری شورشی روژاوا نشانه داد. خباتی که بدنگی جنانی رقه پیشانده داد که هرگز بیریان لوا نکر بوا که پشنو ناو میدانی گشتیوا. بلام استا جگه اکیان بو خویان گرتو و شارکیان دادمزرین نوا. او دامزرانوی که بشتاریان لفیلمکه داده کرد همیشه آماده بون که کشن نو خویی کمالایت یکانین لناو شارکو هرمکه دا بکراوی باس کن. او اندازانن که او کاتی اوید من دوبون و کاری زور حولو از من دوید تا منتالیتی کوملگاب گورن. لگل اوش دا هرگز نه اندویز دست بردار بن. دستگوت سیاسیکن لرقا ببه خباتو حولی بزودنوی جنانی کرد لرقا محال بو کاری شکی لرشاوا بو. لپش سیستمی حوص رکایتی و کنیو نرایتی که یکسانی جندری دست بردکات لبوار سیاسیکن برگری سربازی سیستمی حوکاری دارای. ام سیستم نشانی داوه کشوه کینه لا برای اوبردنو ریخستنی خلق و کوملگی بون حتمیه. دنگ دانوی ام شیوه ریخستنی کوملگا دگیشت بشیوه نکانی دورو بر لا روشالاتی نوراست که آلو گوری راستقینه دهنه. بمانایا گشانوه لبیابان دا لسر بنمای پیامککا بینی دیتا ارژانتینی لا فیلم دکومنتاریکی پیشوتری من شورشم که لدوزارو هجده دا نمایشی کردوه. اوش من بیردینه توکه شورشی جنان رقا که تیک سرکوتو ده بید که همو جنانی عرب زمان لخو بگرید. پیک حت بید لبازنه کی پایدار لدوری هرمک. با
بله من یعنی عزیز بمجوره هاتین کوتایی حلقه کی دیگه لبرنامه اسوی برابری هتا برنامه کی دیگه و اسوی برابری کی دیگه ملاوه.